ئەمڕۆ کۆمیتی مەحەلی گەرمیانی حزبی شیووعی کوردستان لە چوارچێوەی کار و چالاکیەکانی ڕۆژی شەهیدی شیووعیدا کۆڕێکی کراوەی بۆ هاوڕێی دکتۆر کاوە مەحموود سکرتێری حزبی شیووعی کوردستان ساز کرد لەسەر نەخشەڕێگای حزبی شیووعی کوردستان بۆ چارەسەرکردنی کێشەکانی هەرێمی کوردستان. سەرەتای کۆڕەکە بە خولەکی کوستان بۆ گیانی پاکی شەهیدان دەستی پێکردو. باشتر هاوڕێی سکرتێری حزب نەخشەڕێگای حزبی شیووعی کوردستانی بۆ چارەسەرکردنی قەیرانەکانی هەرێمی کوردستان خستە ڕوو. نەخشەڕێگای حزبی شیووعی کوردستان کە شەش خاڵی گرنیجی کوردەتە خۆی و پێشتر بە زمانی کوردی و بە زمانی عەرەبی بڵاو کرایەوە، دەمەوێت ئاماژە بۆ هەندێک خاڵی نوێ بکەم کە دیسانەوە لەوانەیە ئێمە لەو بەڵگەنامەیە لەو نەخشەڕێگایە کە ئاماژەمان پێ نەکردبێت کە خاڵی هەنووکەین و پێویستی بە ڕوونکردنەوەی هەڵوێستی حزبی شیووعی کوردستان هەیە. خاڵی یەکەم ئەوەی پەیوەندی بە دەستنیشانکردنی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەوە هەیە. کاتێک کە کۆمیسیۆنی باڵای هەڵبژاردن و قانونەکەی کە بڕیاردرا، ئێمە لەو کاتەدا پێشتریش دەستمان لەوا کردەوە کە کوردستان پێویستی بە کۆمیسیۆنێکی باڵای سەربەخۆی کوردستانی هەیە بۆ ئەوی بە شێوەیەکی ئازادانە خۆی بەرپرس بێ بەرامبەر دەنگدان و ڕیفراندۆم و ڕاپرسیەکان. بەڵام ئەوە تا کاتێک کە کۆمیسیۆنی باڵای هەڵبژاردن دەستنیشان کرا و ئەو شێوازەی کە هەنگاونرا بۆ دەستنیشانکردنی پێکاتەکەی دیسانەوە لایەنە سیاسیەکان کە هەرچەندە ڕوبەڕووی قەیرانێکی سیاسی دەبنەوە و ئەو قەیرانە سیاسیە بۆتە هۆی پەککەوتنی وەزعی سیاسی و فەراغێکی دروست کردووە و بۆتە هۆی پەککەوتنی خودی پەرلەمان و ئەوە جگە لە کێشەی سەرۆکایەتی هەرێم و وەزعی حکوومەت. بەڵام تێکڕای ئەم پێشدایانەی کە لە کابینەی شەشا بەشدار بوون بە شێوەیەکی برابەش و بە شێوەیەکی تەوافق و نێوان خۆیان ئەم کۆمیسیۆنی هەڵبژاردنیان دابەش کرد. هاوڕێی سکرتێری حزبی شیووعی کوردستان لە نێوەندی کۆڕەکەدا ڕەخنەی توندی لە سیاسەتی حکوومەتی هەرێمی کوردستان گرت بۆ هاوڵەکانی لە چارەسەرکردنی کێشەی قەیرانی دارایی و ئابووری هەرێمی کوردستان کە دەوێت بنا بۆ بانکی نێودەوڵەتی ببات. سیاسەتی بانکی نێودەوڵەتی کە بەشێکی زۆری سەرمایەی بانکی نێودەوڵەتی سەر بە وڵاتەی گردەکانی ئەمریکایە و دوای 45ەوە بانکی نێودەوڵەتی ئیشوکاری خۆیەکە. بانکی نێودەوڵەتی کۆمەڵێک ڕەچەتەی ئامادەکراوی هەیە، کۆمەڵێک پرۆژەی هەیە. یعنی بۆ نمونە چارەسەرەکانی بانکی نێودەوڵەتی لەوەدا کە چیت هەیە تۆ بیفرۆشە بە کەرتی تایبەت، کارەبا بفرۆشە بە کەرتی تایبەت، خزمەتگوزاری تەندروستی پێشکەشی خەڵکی مەکە، تەندروستی بدە بە کەرتی تایبەت، هەوڵ بدە خوێندن پەروەردە بدە بە کەرتی تایبەت. دکتۆر کاوە مەحموود لە نێوەندی کۆڕەکەدا ئاماژەی بەوە کرد کە لە نەخشەڕێگای پرۆژەی حزبی شیووعی کوردستاندا چارەسەری گونجاو هەبووە بۆ چارەسەرکردنی کێشەی سەرۆکایەتی هەرێمی کوردستان و بەرخستنی پەرلەمانی کوردستان، بەڵام نەخشەڕێگاکەی ئەوان تا ئێستا بە هەند وەرنەگیراوە. پێویستە ئەنجومەنێکی سەرۆکایەتی دروست بێ لە کەسی یەکەمی حزبە سیاسیەکانی کوردستان و ئەو ئەنجومەنە سەرۆکایەتیە بۆ ماوەیەکی کاتی لە نێوان شەش ماه تا ساڵێک ئیشوکارەکانی بکە. هەڵبەتە ئەو ئەنجومەنە سەرۆکایەتیە دەبوایە مەشروعیەتی لە پەرلەمان وەرگرتایە و ئەو ئەنجومەنە سەرۆکایەتیە بەردەوامە لە دانوستان لە ماوەی ئەو ماوەیەدا بۆ ئەوەی تێکڕای ئەو بابەتانەی کە هەیە پەیوەندی بە دەستوورەوە هەیە، پەیوەندی بە دەسەڵاتەکانی سەرۆکی هەرێمەوە هەیە، پەیوەندی بە سازبوون هەیە لە تێکڕای بوارەکانی ترا بە تایبەتی ئەو بابەتانەی کە مەسەلەی نیشتیمانین کە هەڵسوکەوتی بۆ بکەن و هەوڵی بۆ بدەن و بگەنە ئاکامێکی ئەنجامێکی باش سەبارەت بەم بابەتانە. بەداخەوە ئەو پرۆژەی ئێمە بە هەند وەرنەگیرە و بە هەند وەرنەگرتنی ئەو پرۆژەیە هیچێکە لەو هۆکارانەی کە بووە هۆی ئەوەی کە پەرلەمانی کوردستانیش و ئەو ململانەی کە هاتە پێشەوە کە بگات هۆی پەرلەمانی کوردستانی شپەکی بکەوێ و تا ئێستا ئەگەر تەماشا بکەن لە 2015ەوە حوزەیرانی 2015ەوە ئێستا ئێمە لە مانگی دووی 2017ی ئێمە ئەم ماوەیە لە فەراغێکی قانونیە ئەژین پەرلەمان پەچی کەوتووە، وەزعی حکوومەتەکەمان بەم جۆرەیە و وەزعی کێشەی سەرۆکایەتی هەرێم بە هەمان شێوە بەردەوامە. جێگەی ئاماژە پێدانە ڕۆژی شەهیدی شیووعی
دەبێت دەرفەتێک بووەوەی لە ڕۆژانی داهاتوودا سکرتێری کۆمیتی ناوەندی حزبی شیووعی کوردستان نەخشە ڕێگای حزبی شیووعی کوردستان بۆ چارەسەرکردنی کێشەکانی هەرێمی کوردستان لە ناوچەکانی تری هەرێمی کوردستان شی بکاتەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.